هێشی سپای تورکیا و گروپە ئۆپۆزسیۆنە سووریە هاوپەیمانەکانی بۆ سەرافرین 53 ڕۆژی تێپەڕاند و شەڕ لە ناوچەکە پێیناوەتە قۆناغێکی نوێوە. لە ئێستادا شەڕێکی قورز لە چەند کیلۆمەتری دەوروبەری شاری عفرین بەڕێوە دەچێت. لای خۆیەوە هێزەکانی سووریای دیموکرات جەختی لەوە کردەوە شەڕڤانەکانی شارەکە چۆڵ ناکەن و تا کۆتایی بەرگری دەکەن، هەرچی سوپای تورکیاش سوورە لەسەر داگیرکردنی شارەکە. بەهۆی شەڕەکەوە هەزاران هاوڵاتی بەرەو باشووری عفرین ئاوارە بوون و لە بارودۆخێکی سەختی ژیاندان کە کێشەی خواردن و خزمەتگوزاریە تەندروستیەکانیان هەیە. هەروەها ڕوانگەی سووری بۆ مافەکانی مرۆڤ دەڵێت ڕژێمی سووریا لە بەرامبەر نیشتەجێکردنیان لە ناوچەکانی دەوروبەری حەڵەب داوای 1000 بۆ 2000 دۆلاری لە خێزانە ئاوارەکانی عفرین کردووە. چەند ڕۆژێکە سوپای تورکیا سەرچاوەی ئاوی شاری عفرینی بڕیوە. هەروەها شارەکە کارەبای نەماوە و هێڵی ئینتەرنێتیشی کێشەی گەورەی بۆ دروست بووە. هەموومانە مەترسی پچڕانی پەیوەندی دانیشتوانی عفرین بە دەرەوە و قەیرانێکی مرۆیی گەورەی دروست کردووە. بەهۆی بردوومانی فڕۆکە و تۆپخانەکانی تورکیاوە ژمارەی قوربانیانی مەدەنی ڕوو لە زیاد بوونە و شاری عفرینیش کە تەنها یەک نەخۆشخانەی تێدایە ڕوبەڕووی کێشەی گەورەی دەرمان و پێداویستە پزیشکیەکان بووەتەوە. لای خۆشیەوە ئەنتۆنیۆ گۆتێرێس، سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان ڕایگەیاند تورکیا ڕێگری لە گەیشتنی هاوکاریە مرۆییەکان بۆ ناو عفرین دەکات و تەنها بەشێک لە هاوکاریەکان گەیشتوون. ئێستا شاری عفرین لە بەردەم گەمارۆدانی تەواوەتی سوپای تورکیادایە و زیاتر لە 500,000 هاوڵاتی مەدەنی کە بەشێکیان لە ناوچەکانی دیکەوە ڕوویان لە شارەکە کردووە لە ناو عفریندان. چاوەڕوانیش دەکرێت لە ڕۆژانی داهاتوودا شەڕ بگاتە ناو شارەکە ئەگەر هێرشەکانی سوپای تورکیا و گروپە چەکدارییە هاوپەیمانەکانی ڕانەگیرێت. مەترسی کارەساتێکی گەورەی مرۆیی و کۆمەڵکوژیەکی دیکەی کورد بەڕێوەیە.